هەر دەمەوێت ئاگادارتان بکەمەوە کە سەرۆکی پارتی ئازادی کوردستان ڕادەگەیەنێت بە دە درۆنی بۆمڕێژکراو هێرش کراوەتە سەر بارەگاکانیان لە پردێش، بەو هۆیەوە سێ پێشمەرگەیان گیانی لەدەستداوە و 20 پێشمەرگەشیان بریندار بوون. حسێن یەزدانپەنا سەرۆکی پارتی ئازادی کوردستان بە دەنگی ئەمەریکای ڕاگەیاند جگە لەو سێ پێشمەرگەی شەهید بووە ڕەنگە پێشمەرگەی تری شەهیدیان هەبێت و هێشتا تەرمەکانیان لەژێر داروپەردووی بینا ڕووخاوەکاندا بن. وتیشی هێرش کراوەتە سەر دە خاڵی سەربازیمان لە پردێ و ئێستاش فڕۆکەی چاودێری بەسەر بارەگاکانماندا دەسوڕێنەوە و ئازیزان بەردەوام دەبین لە ڕووماڵکردنی ئەم هێرشانە و پەیامنێریشمان ئەحمەد زێباریش لە کۆیەیە هیوادارین بتوانین پاشان پەیوەندیمان لەگەڵ ئەویش هەبێ و زانیاریەکان لە کۆیەشەوە وەرگرین. کۆماری ئیسلامی ئێران دەستی کردووە بە هێرشەکانی خۆی بۆ سەر بارەگاکانی لایەنە سیاسیەکانی کوردستانی ئێران کە لە هەرێمی کوردستانی عێراقدان. ڕژێمی کۆماری ئیسلامی بە مووشەک و بە فڕۆکەی بێ فڕۆکەوان ئەو هێرشانەی کردووە و زیانی گیانی و ماڵیش هەن. ئەم هێرشانەی ئێران بۆ سەر لایەنە سیاسیەکانی کوردستانی ئێران هاوکاتە لەگەڵ شۆڕشی ژینا کە خەڵک داوای نەمانی ڕژێمی کۆماری ئیسلامی ئێران دەکەن. خالد عەزیزی، وتەبێژی حیزبی دیموکراتی کوردستانی ئێران ڕاستەوخۆ لە ڕێی سکایپەوە لەگەڵ کوردکۆنێکشنە. کاک خالد سوپاس و پێزانین بۆ ئامادەبوونت. سەرەتا دەمەوێت بزانم ئەم هێرشانەی ئێران بۆ سەر حیزبی دیموکرات و کۆمەڵەکان و پاک چاوەڕوانکراو بوو، بەتایبەتی لەم کاتەدا کە شۆڕشی ژینا لە ئێران بەردەوامە؟ دەقیقەن ئەو هێرشانە وا بەربەرین و وەسیع و هەمەلایەنە لەلایەن سپای پاسدارانی ئێرانەوە تا ئەو جێی پەیوەندی بە بنکە و بارەگاکانی حزبی دێموکراتی کوردستانی ئێرانەوە هەیە کە لە مووشەک و پەهباد و هەمووی ئەوانە کەڵکی وەرگرتووە و لە دژی لایەنەکانی دیکەش تەواو ڕەبتی هەیە بەو شۆڕشە بەربەرینە جەماوەریە مەدەنیە سوڵح ئامیزە کە لە نێوەخۆی ئێراندا لە دژی کۆماری ئیسلامی لە گۆڕێدا هەیە و لەو ماوەیەدا بە جۆرێک هاوبەستەگی، لێک نیزیک بوونەوە، هەماهەنگی، هاوکاری بەینی کورد و غەیرە کورد لە ئێراندا زۆر بوو، حیزب و لایەنە سیاسیەکان هەموو لە سەر خەت بوون و کۆماری ئیسلامی زۆر بە جدی لە زۆر بواردا بە چالش کێشرا و ئیدی دەرەقەتی ئەو شۆڕشە بەربەرینە جەماوەریە نەدەهات، بۆیە لەو پەیوەندیەدا هەمیشە هەوڵی داوە، ئەوجار بە جدی هەوڵی دا بۆوەی کە ئەفکاری نێوخۆی وڵات، ئەفکاری عمومی ئێران و ڕۆژهەڵاتی کوردستان بە ئاقارێکی دیکەدا بەرێ یا بە قەولی ئێرانیەکان بەرەو ئینحرافی بکێشێ، هێرشی کردە سەر سەرکردایەتی حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان کە لە کوردستانی عێراق نیشتەجێنە. زۆرتر بۆ ئەوەیە کە لە ڕاستیدا قەزیەکە بگۆڕێ لە ئێراندا بۆی کە خەڵک ئیدی زۆرتر تەوەجۆ بەو شتە نەکەن وەکی جاران. من پێم وایە کۆماری ئیسلامی لە نێوخۆی وڵات لەو بوارەدا شکەستی هێناوە، دەیهەوێ بە دروستکردنی قەیران و بوحرانێکی دیکە بە جۆرێک ڕەنگ و ڕوخسارێکی دیکە بەو کێشانە بدا. بەڵێ کاک خالد پێشتر لە هەندێک لە سەرچاوە هەواڵەکانەوە بڵاو کرایەوە کە پارتی دیموکراتی کوردستان ئاگاهی داوە بە حزبی دیموکرات و کۆمەڵەکانیش تا لە سنووری هەولێر و برادۆست و سۆران بکشێنەوە و دوا بڕیاری ئێوە چییە لەبارەی ئەگەر و نەگەری کشانەوە؟ ئایا ئەو ئاگاهییە پەیوەندی هەبووە بەم هێرشە ئاسمانیانەی کە ئەمڕۆ کرانە سەر ئەو سەر دیموکرات و کۆمەڵەکان؟ حکوومەتی هەرێم و هەردووک لای یەکێتی و پارتی بە موناسبەتی جۆراوجۆر لە ڕابردوو و ئێستاشدا لەگەڵ ئێمە ئەو مەوزوعاتەیان باس کردووە و حزبی دێموکراتی کوردستانی ئێرانیش لانیکەم مەسئولانە جووڵاوەتەوە. حزووری پێشمەرگەکانی ئێمە لە مەنتەقەکانی سنوور بە هیچ جور تەهدید نەبوونە لە سەر ئێران بۆ هێرش کردن لە سەر ئێران نەبوونە، هیچ بڕیارێکی عەمەلیاتی نیزامیان بە دەست نەبووە و حزبی دێموکراتی کوردستانی ئێران ئەو ماوە هەمیشە ڕایگەیاندووە ئەو جموجۆڵ و خۆپێشاندانانە شتێکی مەدەنیە جەماوەریە بە شێوەی ئارام بچێتە پێشێ. ئەوەی مەربوت بە حکوومەتی هەرێمی کوردستانە و ئێمەیە زۆر جار لەو پەیوەندیەدا مەشوەرەت و ڕاوێژمان بووە، سیاسەتی ئێمە ئەوە بووە کە بە هیچ جور ئێمە هەرێمی کوردستان نەکەین بە پاشکۆی کێشەی خۆمان لەگەڵ تاران، چون ئێمە بە دوای ڕێگا چارەی نیزامی و هێرشی نیزامیدا نەبووینە و نین. بۆیە بەڵێ پەیوەندیمان هەبووە، تەماسمان هەبووە، قسە لەسەر وە کراوە کە چۆن حزوورەکان لەم مەنتەقەی مەرزی چۆن بێ، بەس ئێمە کوتوومانە ئێمە حزوورمان لەوێ بەڕاستی بۆ هێرش بۆ سەر کۆماری ئیسلامی نیە و نەشمان کردووە و لەو ماوەشدا ئەوە بە تەواوی دیار بووە و دەرکەوتووە حەتتا لەوێش نەباین دیسانەکانە کۆماری ئیسلامی هەروەکی ئاماژەم پێدا بە هۆی ئەو شکەستە گەورەی کە لە نێوەخۆی وڵات لە موقابل ئەو جموجۆڵە مەدەنیەدا خواردوویەتی ئەوەی هەر دەکرد یەنی ئەوان سیاسەتیان ئەوەیە. لە نێوخۆی وڵات کێشەیان یا دەبێت لە یەمەن کێشەیەک دروست بکەن یا لە عێراق یا لە لوبنان یا لە سووریا یا لە شوێنێکی دیکە. ئەوە شتێکی تازە نییە لە کولی سیاسەتی جمهوری ئیسلامی لە زیاتر 40 ساڵی ڕابردوودا. بەڵێ، هەر ئەمڕۆ پاش هێرشەکان وەزارەتی دەرەوەی عێراق و حکوومەتی هەرێمی کوردستانیش بەیاننامەیان بڵاوکردەوە و ئیدانەی ئەو هێرشانەیان کردووە و جگە لەمەش هەندێک لە کۆنسوڵخانەکانی وڵاتانی بیانیش ئیدانەی هێرشەکانیان کردووە. دەمەوێت بپرسم تەنها ئیدانەکردنی ئەم هێرشانە بەسن لەم کاتەدا؟ نا، ئیدانەکردن بەس نییە، بەس ئێمە دەبێت بە پێی بزانین چاوەڕوانی زۆرترمان هەبێت. تا ئەوجەی پەیوەندی بە حکوومەتی ئێراقەوە هەیە، ئێمە هەمیشە کوتوومانە ئیحتڕاممان بۆ قانوونەکانی نێوخۆی ئێراق داناوە، دەخالەتمان لە کاروباری ئێراق و هەرێمی کوردستان نەکردووە و تەنانەت کاتی خۆی بە حکوومەتی بەغداشمان ڕاگەیاندووە ئەگەر قسەی خێرتان بۆ دەکرێ بۆ چارەسەری کێشەی کورد لە تاران بیکەن سەر سەران و سەر چاوان و حکوومەتی هەرێمیش ئێمە هەمیشە ڕعایەتمان کردوونە سەعیمان کردووە نەبین بە ئەسبابی موشکلە بۆ ئەوێ ئینتزارمان هەیە حکوومەتی ئێراق بە تایبەتی لەو پەیوەندیەدا لە ئیدانەکردندا نەمێنێتەوە و ئوسولەن بچێتە قۆناغێکی دیکە ئەویش ئەوەیە ئەو شوێنەی کە هێرشی کراوەتە سەرێ بنکە و بارەگاکانی حزبی دێموکراتی کوردستانی ئێران بە شاهیدی هەموو لایەک شۆنی نیزامی نییە، شۆنی تەمریناتی نیزامی نییە، شۆنی ئاموزشی پێشمەرگە نییە، ئەو شۆنانەی هێرشیان کراوەتە سەرێ شۆنی مەدەنینە، مەکتەبی منداڵان هێرشی کراوەتە سەرێ، لە نێو بریندارەکاندا منداڵ هەیە، لە نێو کوژراوەکاندا ژن هەیە، یەنی پێ ئەوە شوێنی نیزامی نییە، بۆیە ئێمە داوامان لە حکوومەتی عێراق هەیە لە ڕاستیدا لە ئیدانەکردن بڕواتە دەرێ و زۆرتر ئەوە بڵێ کە حکوومەتی ئێران بۆچی سەروەری خاکی عێراق پێشێل دەکا، هێرش دەکاتە سەر شۆن و جێگا و ڕێگای مەدەنی کە هیچ پەیوەندیان بە شەڕ و شۆڕشی نیزامی و شتی ئاوا نییە و لە تەنیشت ئەوەدا دەمهەوێت تەئکید بکەمەوە لە ماوەی چەند چەند ڕۆژی ڕابردوودا هەموو موستەنەداتی حیزبی دێموکراتی کوردستانی ئێران چ بە نووسین، چ بە دەنگ، چ بە ڕەنگ هەر باس لەوە دەکا خەباتی ئێمە دەبێ بە شێوەی ئارام بچێتە پێشێ، لە نێوەخۆی وڵات بە شێوەیەکی مەدەنی و سوڵحئامیز بچێتە پێشێ. جا ئەگە وایە کۆماری ئیسلامی جیاواز لە هەمووی ئەوانە هەر وەکی کوتم دەیهەوێ قەیرانی نێوەخۆی سەرپۆش دابنێ، قەیران بێنێتە دەرەوە بۆ ئیدامەی حەیاتی خۆی. بەڵێ کاک خالد لەسەر ئاستی نێونەتەوەیی و بەتایبەتیش لە پەیوەندی بە وڵاتانی وەک ئەمریکا و بەڕیتانیا و فەرەنسا و لایەنە سیاسیەکانی کوردستانی ئێران و ئێوە وەک حزبی دیموکرات چ جۆرە خوێندنەوەیەکتان هەیە بۆ هەڵوێستی ئەو وڵاتانە لەسەر دۆزی کورد لە ئێراندا؟ ئەو وڵاتانە بە تەبیعەتی عیلاقاتی خۆیان لەگەڵ تاران تەنزیمی چەند و چۆنی پەیوەندی و مەسەلەی کورد لە ئێران دەکەن. تا ئەو جێی پەیوەندی بە حزبی دێموکراتی کوردستانی ئێرانەوە هەیە بە خۆشیەوە ئێمە حزبێکین ئیحتڕاممان بۆ چارتێرەکانی مافی مرۆڤی نێودەوڵەتی داناوە، حزبێکین ئەندامی سۆسیالیست ئەنترناشناڵین، حزبێکین ئەلاقاتمان لەگەڵ کۆڕ و کۆمەڵ و موئەسەساتی جۆراوجۆری سیاسی و مەدەنی لە واشینگتۆن لە ئەوروپا هەیە، هەموویان حزبی دێموکرات دەناسن، بەس ئەوان وەک دەوڵەت تەعامول لەگەڵ ئێران دەکەن و ئێستاش بەداخێکی ئێجگار زۆرەوە دنیای دەرەوە تا ئەو جێی پەیوەندی بە ئێرانەوە هەیە سەرقاڵ و سەرگەرمی مەسەلەی بەرنامەی ناوەکی و هەستەیی ئێرانە، زۆر بەدوای ئەوەدا هەن بزانن ئایا لەو هەموو دنیا پڕ کێشەیەدا هەیە چۆن دەتوانن لەگەڵ ئێران لەوێ کێشەکان یەکلا بکەنەوە. یەنی ئیشکالێکی کۆمەڵگای نێودەوڵەتی ئەوەیە کاتێک باسی ئێران دەکرێ هەتا ئەو دوایانەی کەو تەزاهورات و ئیعترازاتە بەربەرینانە ڕوویاندا کە باسی ئێران دەکرا هەموو شت دەچۆوە سەر پڕۆژەی ئەتۆمی و ناوەکی ئێران بەڵام ئێستا ئەوجار لە پێوەندی لەگەڵ قەزیەی ژینا ئەمینی و ئەو خۆپێشاندانانە لە ڕاستیدا کۆمەڵگای نێودەوڵەتی، دەوڵەتان، مێدیاکان، موئەسساتی جۆراوجۆر هاتنە سەر خەت پشتیوانیان لەو جموجۆڵانە کردووە، بۆیە من پێموایە کۆماری ئیسلامی بە بەراوەرد لەگەڵ جاران لەگەڵ قەیران و کێشەیەکی یەجگار زۆر بەربەرینی نێوەخۆیی ناوچەیی و هەمووی ئەوانە ڕووبەڕوویە، بۆیە ئەو هێرشەشی کردە سەر حیزبی دێموکراتی کوردستانی ئێران و لایەنەکانی دیکە. بەڵێ بەڕێز خالدی عەزیزی وتەبێژی حیزبی دیموکراتی کوردستانی ئێران سوپاس بۆ کاتەکەت.